پاش بەشدار بوونیان لە خولەکانی ساڵی 2014دا ئەمڕۆ بڕوانامەی فێربوونی کارد بە 30 کەس لە سنووری بەڕێوەبەرەتی بەکارخستن و ڕاهێنانی پیشە ئیدرا لە شارۆچکەی کەلاری ناوەندی ئیدارەی گرمیان. ئەوان فێری درومان و هاوکات کۆمپیوتەر بوونە. پاشەوەی ئەو خولانەیان بینیوە. ئێمە لە قەیرانی داراییە لە 2014دا 6 خولی پیشەیمان کردەوە، 70 بەشداروان سودمەند بوون. ئەوانە کە خولێکی تەبریدمان کردەوە و خولێکی تەبرید و سادتکەرەوەیە کە تەبریدی ماڵان و سبرێتی سیارەی جتیایە، خولی کۆمپیوتەر بوو، گەشت و گوزار بوو، دوورمان بوو. ئەوە لە 2014 بوو کە بەبێ بەرامبەر بوو، لەبەرەوە قەیرانی دارایی بوو. لە 2015 چوار خولمان کردەوە کە کۆمپیوتەر و دوورمانە. ئەمە خولی 2014 کە ئەمڕۆ تەخەڕوجەکەن و شادە بڕوانامە دابەشەکەنە سەریان. بەڵام لە 2016 تا ئیسا لە بەرنامەیە پلان نابدەن. ئەمە ئەم خولەکانی ئەمڕۆ 38 بەشداروانە تەخەڕوجەکەن ئەمڕۆ لە هەردوو خولەی کۆمپیوتەر و دوورمان. بەگەرچی دەرچوانی خولەکانی کۆمپیوتەری و دوورمان خوازیاری ئەوەن کە کارێکیان دەستکەوێ باشەوەی شارەزاییان لەو بوارانە پەیدا کردووە، بەڵام بەڕێوەبەری نووسینگەی قەرزی بچووک لە دەڤەری گەرمیان باس لەوە دەکا کە لە ئێستادا پاریان نییە بۆ ئەوەی بەگەنجانی بدەن و ئەوان کاری پێوە بکەن. کار نییە لەم کاتەیە نەخێر نەدامەزراندنە نە کار، بەڵام باشە فێربووین ئەگەر کردی تایبەتە بیان شتی هاوکاریمان بکەن زۆر باشە. ئەگەر ئیشمان دەستکەوێ بە دڵنیاییەوە ئێمە بۆیە ئەم شادەوی نەماوەرگرەوە کە ئیشێکی پێ بکەین کە بتوانین داهاتووە کارێکی باشی پێ بکەین. لە 2013 بەهۆی و قەیرانەی ڕووی لە هەریێم کردووە، پارە بۆ قەرزی بچووک تەخسیس نەکراوە. ئەو پارانەی کە گەنجانی خاوەن پرۆژەی پێشوو بڵێن ئێستا پاژەکانە هێنینەوە بە گەنجانی ئێستایە دەین، کەواتە ئێمە پارەمان هەیە، بەڵام چاوەڕێ ئەوەکەین دووبارە دەستی پێکرووین شەڵا لە ئایندێ نزیکا بڕیارە دەست پێ بکەین و گەنجانی خاوەن پرۆژە توان سەردانمان بکەن، بەڵام ئێستا بۆش بە شێوەیە کاتی ڕاگیرەوە. ئەگەرچی فێربوونی هەر کارێک دەبێتە هۆکاری پیداکردنی بژێوی ژیان بۆ کەسەی کە لە کارەکەدا شارەزایی پەیدا دەکا، بەڵام ساڵانێکە کوڕان و کچانی دەڤەری گەرمیان لە بەڕێوەبەرەتی بەکارخستن و ڕاهێنانی پیشەیی فێری کاری جۆربەجۆر دەبن، بەڵام نەبوونی هەلی کار وای کردووە کە ئەوان بۆ بژێوی ژیانیان سوود لە شارەزایی و بەهرەکانی خۆیان وەرنەگرن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.